سالی 1991 خلکی هرمی کردستان راپەڕینیان کرد بۆ ئەوەی لە دەسەڵاتی حزبی بەعز ڕزگاریان ببێت و دەسەڵاتێکی خۆماڵی کوردی خزمەتیان بکات. لەو چوارچێوەیەدا ڕۆژی 19 ئایاری ساڵی 1992 یەکەم هەڵبژاردن بۆ پەرلەمانی کوردستان بەڕێوەچوو. پێنجی تەمموزی هەمان ساڵ وەزیرەکانی یەکەم کابینە حکوومەت بە سەرۆکایەتی فواد مەعسووم و ڕۆژنووری شاویس لە بەردەم پەرلەمانی کوردستاندا سوێندی یاساییان خوارد. زۆری نەخایەند یەکێتی و پارتی لە ساڵی 1994 تا ساڵی 1997 شەڕێکی ناوخۆیی خوێناویان بەسەر کۆمەڵگەی کوردی سەپاند. بەهۆی شەڕی ناوخۆشەوە کوردستان بە سەر دوو حکوومەت دابەشکرا. لە دوای ڕوخانی ڕژەمی بەعز لە ساڵی 2003دا دوو کابینەی جای حکوومەتی هەرێمی لە ساڵی 2006دا یەکیان گرت بۆ پێگێنانی کابینەی پێنجەم، کە نێچیروان بارزانی سەرۆکایەتی دەکرد و عومەر فەتاح جێگر بوو لەو کابینەیەدا. لە ساڵی 2009دا کابینەی شەشەمی حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی بەرهەم ساڵح و ئازاد بەرواری وەک جێگر پێگێنرا. لەو ساڵەدا قۆناغێکی نوێی کاری سیاسی لە هەرێمی کوردستاندا هاتە ئاراوە بە دروستکردنی بزوتنۆی گۆڕان لەلایەن ڕەوانشاد نەوشیروا مسەفا و هاوڕەکانیەوە. ئۆپۆسیۆنێکی کارا و ڕاستەقینا لەدایک بوو. ڕەخنە و کاری جددی کرد لەسەر ئەدای حکوومەت و ڕووبەڕووبوونەوەی ناشەفافیەت و گەندەڵی و چەندین پاکێکی بۆ چاکسازی پێشکەش کرد. کابینەی شەشەم تا ساڵی 2012 بەردەوام بوو. هەر لەو ساڵەدا کابینەی حەوتەم بە سەرۆکایەتی نێچیروان بارزانی پێگێنرا تا ساڵی 2014دا بەردەوام بوو. حزب سیاسی سەرەکیەکانی هەرێمی کوردستان لە ساڵی 2014دا حکوومەتی بنکە فراوانیان بە سەرۆکایەتی نێچیروان بارزانی پێگێنا. دوای پەخستنی پەرلەمان لەلایەن پارتیەوە وەزیرەکانی بزوتنۆی گۆڕان و یەکگرتوو کۆمەڵی ئیسلامی لە ساڵی 2007دا لەو کابینەیە کشانەوە. نێچیروان بارزانی بۆ ماوەی 18 ساڵ سەرۆکی چوار کابینەی حکوومەتی هەرێمی کوردستان بوو. لە مانگی حوزەیرانی ئەمساڵ لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە سەرۆکی هەرێمی کوردستان هەڵبژێدرا. لە مێژووی کابینەکانی حکوومەتی هەرێمدا بە سەدان وەزیری هەبووە، بەڵام تا ئێستا هیچ وەزیرێک بە هۆی گەندەڵیەوە لە سەرکارەکەی دوور نەخراوەتەوە.